ئای بابە ڕۆ، ئای هاوار خودا فریام کەوە خودا. ئەی ئەی توخوا سەرزیل لە سنە خورمای مەنەلی خۆم بم وە قوربان حاجی شا عەلی داو داو شێخی لامل زەرد ئەلام یا اللە ئای ئای بابە ڕۆ ئای کا شەعبان کا کەریم کەریم و شەعبان کورە دەمرم کورە دەمرم کەریم و شەعبان لە کوێن دەرێن کەریم و شەعبان ئای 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 های بابە ڕۆ. کەریم ها ئەمن دوعایەکی دەکەم ئەتوو یەکسەر برێ ئامین. ئامین. ئینشاڵڵا لە سەقەبران دێیەوە. سەقەبران چ سەقەبران چ سەقەبران هەیە سەقەبران. ها بەردە؟ نا. باشە من چەند جار بە تو گۆ کورە نەمگۆ ئەگە بابم مرد ئەم بە خۆم دەیشارمەوە. کورە مردنی چی ئەوەشی سیر و سەرەتانی بە عەیاتی نامری مردن. بەخوای دەزانی چی ئەوە بەرایەکە توشی مەبوە ئەرێ بەڕاست دەم ڕەئیەکم هەیە ئەوە دکتۆرەکەیە دەرێن دەرزی کو لە خەرکی بدا دەیکوژی. وەڵای ئەوە لەمە ئەرێ باش. بەخوای وەڵای بەجێ من دەکەی با بچینە دوو ئەو دکتۆرێ بینین ئێ لەبەر ئەو قەرد و فەرد و مێوانانەش دەبینینەوە کورە شەش حەفت فەردە تۆ چامان سەرف کردێ مارەدا مێوان دێ و دەڕوا هەدەرێ چا نەبەوە کورە ناوەڵا ئەو خەریکە دەمریتن. یەک ماگا مەرێ ئیش کردیا ئەوەڵ دەمرم سمەنێن دەمرم دووسبەی دەمرم سێ دەمرم فەرموو کورە ئەوە ئەمە قەناعەتم هەیە زانی لۆ چۆ دەکا دلم بە عەژنی دەکا لۆ ژنێ دەکا. وەڵاهی دەشبیتن مەعەدەل لە دیار تەلەفزیۆنی دادەنیشی. وەنیە؟ ئا ئەرێ ئۆ بۆنێک دێ بۆن دەرێ گۆشتی ئەو جیرانانە سوتایە حەز ناکەی؟ کورە ئەوە ئا تیشکێ ڕۆژێ لێدا. کورە دەستم سوتا ماڕە داوە بۆنی سەر خوێندێ کورە سەرم سوتا لەبەر ڕۆژێ. بۆ با چێژێ بۆ ئەمزانین ئینشاڵڵا مردیە. ئینشاڵڵا ئینشاڵڵا خوا ڕەحمی پێ دەکا و لە کۆر ئەمەی دەکاتەوە. ها بەڕاست عەفوەن عەفوەن کەریمی برام وەرە ئەتوو ئەتوو بە پێشکەوە لەبەر بام خۆم ناگام لە وەزعەکەی نەما گوتم ئێستا مردیە و وەنیە. مادەم ئەتوو برا گچکەی ئەتوو دەی بە پێشکەوی. باوەڕ بکە نابیتن باوەڕ بکە نابیتن. دەکرێ بیاتە. هەتیم وەڵڵاهی گچکە و گەوراتیت لەکن نییە. کورە ڕۆڵە فەرموو فەرمووی چیتان ئەکەن جێ ئەونە پیاو بن ئێوە من لەسەر ڕێی مردنیم توخوا وەرن فریام کەون. ئای بابا. بابا هەر خۆت بە پشتە مندا عەلی بە پێش غەممدا. ئای بابا ئای بابا کوڕم هاتن یا خودای بەخێر بێت. کوڕە باشەکەم ئەوا من لەسەر ڕێی مردنیم بەخێرێ. ئیشاڵڵا. بە قوربانتان وەسێتم بۆ دەکەم کەس بە وەسێت نامرێ و هەیشە بە وەسێت زوو دەمرێ. وەسێتی بۆ دەکەم ئەما توخودا ئێستە نا بۆی لە پێشایی خۆم ئەوە نەکەن ئەینا دڵم دەتەقێ بەخودا دوو جاران دەمرم گایەک لە گامێشی گەورەتر بێ بکەون بگەڕێن کامەی زۆر گەورەیە بە قەی تەنکەرێکی ببێ ئەوەم بۆ بکڕن و بیکەن بە خێر بۆم ئەگەر مردم ئەویش ئێستێ نا 200 دینار بن بۆ ماڵی نەنە عەواشی بێوەژن زۆر گوناح و داماوە توخوا 200 دینارن. 1000 دیناریش بەم بۆ ماڵی ئەو مام ئەحمەدەی کرێچیە داماوە توخودا بەس توخدا کوڕم ئێستێ نا ئەگەر مردم ئەو کاتە ئەو کەن با جاوم لێ نەبێ توخوا ئای ئای بابە ڕۆمەکە. بە ناشوکری نەبی چما ئەتوو دەمری مانگەکە لەسەر زگ ڕامان دەکێشی. بابا لەگە تومە بابا وەسەتت تەواو بوو؟ ئەها باش باش جێت کۆ جێ جێ ئەها جێ لێرە جێ لێرە دەوەڵڵاهی وەتیللاهی وەبیللاهی ئەها نە گالو دەکەمە خێر ئێ نە 200 ناری دەمە بێوەژنی نازام چ دەزانی لۆ بۆچی لۆ دەزانی لۆ لۆ کوڕم ئەتو ئەگەر ڕاست دەکەی لۆ نارێ ها کۆم ئەوە شەعبان کەریم هەزار نارتان بدەمێ بۆنە مەیدانێ گایەکی بین لە عەشێ بکەنە خێر بدەنە جیرانان ئەوەش فران پارە و فیسار پارە بدەنە فەقیری دەرێ وەکی مردم وەکی چا وەکی چاوت بزر بوو هاژی لێم لۆت بکەمە خێر دەوەڵڵا یەک فلسم لێ ناکەمە خێر. ئاخر کورە کوڕەکانم من بە زیندێتی فێری ئەوە نەبووم خێر و حەسەنات کەم من بە مردوویی دەمێ بۆم کەن بابەکەم. ئەگەر بیکەن باشترە نەیکەن گوناح و دەگا. وەسیەتی بابتان بکەنە گوێ. ئەوجا منیش عادەتم وایە پێش ئەوەی ئەتوو بمری ئەمە دەمانەوێ تەسفیە حساباتی بکەین لەگەر کەریمی ئادی ئەوجا جێیەکەمان پێ بەرێ ئەو پارەو مارە لە چێ شاردیتەوە با توشی مشکلەچیش نەبین لە پاش ئەتوو. ئەها با پێت برێم وەسەتێوکە و مەسیەتوکە لەکرە من یەک عانیشتان نانی وەڵاهی وتیلاهی وبیلاهی ئەمن لە بەشی خۆم یەک درەم لۆ ناکەمە خێر. ئەوەی نارم لەگەر شەعبان و خوشکەکەم فی سەبیل اللە گایەکی بێنێرە بە عای دادەم بکەنە خێر ئای کەیف خۆیتە. ئەمن؟ ئای وەڵا تۆ دخۆم نیشتە. لە بابە شەعبان منە زەمەن خێریە. وەڵا ئەتوو برا گەورەی غەزبان لەسەرتە دەبی خێرەکەش بکەی ئەتوو ئیلا ئازای وەرەسەکەی وەگری ها. ئەوە لۆ لە خێر کردن و کاسبی و پارە پەیا کردنیە ئەمن برا گەورەمە بەس لۆ لە خێر کردنیە ئەتوو ئەتوو هیچ حەقت بەسەدا نیە وەڵا تۆ برا گچکەی و لەسەرتە و غەزبەن و لەواتی بە خێر بکەی کاکە ئەو گایە بکەی خێر. یەعنی ئەتوو مسری لەسەر هەندێ. وەلا لۆ وەڵاهی دەبی ئەتوو کەی خێر. دە باشە یا اللە. یا اللە. ئەها ئەوجا ئەتوو مەکە من تووشی بەلایەکی بم. ها دیارە من ناناسی. ناناسم بەرێ وەلا چاکت دەناسم کا خۆش کرێ. فەرموو. ئەتوو شەعبانی؟ بەرێ بەرێ هەوم. کراوێسەکە بای ئەوە لەبەوەی نەرێی برا گەورەیە غەدرم لێ دەکا ئیحترامە کراوەکە لەسەری بی. وەستا کوێوە چووی؟ ئەوە بەران بوو چوو لە ڕێی خوای. سلام علیکم. وەڵاهی برام نە بە ڕۆژ ئەمانێ نە بە شەو بە ڕۆژ هەتا بن دیواری بیرێ هەیە دامە دەکا دوایان نازم دەستت گاسەی وەڵاهی نازم لە دوو چ دەکەن بەخوا وەڵا تەلەفۆنش بکەم تەلەفۆن زانم لە چێن دەرە مامۆستا عاجی عاجی کێ عاجی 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 کورە خۆ لە مارە نییە تەلەفۆنەکەش هەر ناگرێت تەلەفۆن خێرا بە دیدە خێرا بە هەگرێت دەی خوایە ئەلۆ ئەلو ئەلۆ ئا بابا ئا لە کێ تو مات خوێنەبی لۆ کورە دەزانی چ بوو مامم مامم گەلە شڕە چ چ چ چ چ چ چ هەتۆ گە بەس پێم رێ لە کێ نەری کورە ئەموا ئەتو لە کێ نەری ئێستا تو ئەموا نا عەوشەیمە کورە ئەمش کورە ئەمش لە مایەمە کە ئەتو لە کێ نەری لۆ کورە ئەموا ئەتو ئێستا لە کێ نەری تو وەڵای وەڵا کم بەردەکەم ئا کورە وەڵا بژە کم بەردەکەم بە قورعان دە وەڵای دەنە وا تۆ ژۆر دامەت لە ژۆرە نی بە دەبڕ وەڵا بژە چ بە عەوشە بزانم تۆ عەوشەنی کورە هەر خوێری ئەرێ وەڵا مانشی ئەرێ وەڵا چ بۆ پێم برێ کورە مامە مام شڕە نازانم مایا مردێ وەڵا نازانم لۆ کورە نەخۆش نەبوو دی تەنگاوە چیە هەر شڕە یانی دەم شڕە شڕ وەڵا مشکلێ بە قورعان دا کوڕم دە با بچین دەزانی چ بکا بڕۆ برێ دڵخوازی برێ مامم گۆتی با شڕە بەس کوڕم وریا بە پێ برێ باشە مەیترسێنە برێ شڕە دەمری ئەوها. ئەوجە نەرێ برا گەورەمە لەکرەم برا گەورە ئۆلا ئیملا ناخوا بەخوای کەلەکە لەناو چاوی دەمەوە چی دەبێتی بەرت دەدەمەوە ئەرێ وەڵا. دە وەڵاهی وەتی لای بیلای ئەوە 50,000 سوندیم خوا هەر گوڵ بووم هەچی سوودیم خۆ سوند دەشربیم لۆ بفرسی لۆ نەکەمە خێر. سلام علیکم. وعلیکم السلام ورحمە اللە وبرکاته فەرموو. بابتان کوە؟ الحمدللە ئیسراحەتی کرد. یاڕەبی باش بی. فەرموو فەرموو. سلاوە جگەرمتان لێ بی. ئالا سەرچاوم تجیب الخێر یەعنی بەخێر بێی. خێران دار. وتی کابرا بەخۆی بە هەرامەوە دەچوو هەرامەکی لە هەرامە یەخستبوو. ئەو فلیمە چیە؟ وتیان خەمە گوڕ لەو خوێنە بوو چەقە پیسکەشی بەسەر. ئەرێ بەخوای. کاکە برایم کاکە برایم ڕەبی بە قوربانت بم. کاکە مامە. ئیشاڵڵا عەمرت درێژ دەبی. مامە. ئیشاڵڵا ئیشاڵڵا خوای گەورە ڕەحمت پێ دەکا. ئیشاڵڵا. نامری نا ئیشاڵڵا نامری. کاکە برایم ئیشاڵڵا عومرت شێست 70 80 سال کە دەژی ئیشاڵڵا. برا برا ورەت هەبی ورە. کاکە برایم. وەرە خۆ مەکوژە. کورە بابا تۆ مادەم قسەی خێر نازانی قسەی شەڕ مەکە ماخ 80 سال و 90 سال دوای ڕەزیل و سەفیل دەبی لە بن دەست و پێی مندارا. هەندەک سەبر سەبر خوا بکەوە چیە کورەیە چیەوە خۆ بەخۆی مردیە با نەشخنچێتن هەمە خنکام لەگە دوکەرەکەی. کاکە برایم کورە کاکە برایم داسا داسا دوو قسەمان لۆ بکە. مامە دەوازی لێ بێ لە خۆی ئیسراحەتی کردێ وا نووستێ لێ بلیکە. وەڵڵا کوڕم دەبا ئیسراحەت. ئەدی. کاکە دەبران دە قومش لەو جغارە خۆی کردە. نا نا لێگەڕێ پێش بۆ ئازیەتەی ناکا. مامە مامە کورە قومە جغارەی چی واللە عەیات دڕشی لێ برایە. کورە کۆیە تۆ بەراسەوە. کورە کاکە برایم. مامە. بڕۆ دوو مەترە سۆندەکەی غازی لێکەوە لۆ بێ با لە خۆیان دەن لەگە گریان. خۆ مشەوەش کردیان. کورە دەرێن نەوەک نەمردبیتن ئەندە بنی پێی بخورێتە. خدی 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 خدی. ئەوجارە بەزە دیتی. کورە هە خۆتان مشەوەش مەکەن بەخوای ئەمە لە سبەینەوە دەزانین مردیە ها هە جێشمان نەدای ئەنگۆ بە دوو دەقەی لۆ خۆتان هامشەوەش کردیە. کورە کورە بۆ گەلۆ دەرم تاکە کورە ئەو تاکە برامەیە. مام مام وەختە بەگریە دەرێ کلۆ دەم چای بەشکەیە. کورە بەخوا مردیە. بابا بابا کورە بۆ بابا زۆریە زۆریە. ئەوە دەبێ ئەوە دەبێ کریم. بەس بینە. ساعت ماکرد مارە. شعبان الحمدلله. شعبان بەرێ. قربت لەگەڵ کەریمی بڕۆن بڕۆ لافتەشی بەڕادەتە لافتە ترخواستە ترخواستە مامە کەپوو بستڕەوە کەپوو. مامە مامە مامە. بەرێ بەرێ لەم واخمان دەزانشی کلێشەک ملێشەکمان دێ بزان کو بنووسینەما. وەرەقە وەرەقەی نا بنووسن برایم عەمەد سۆفی سمە باشە کوڕم مامە مامە کو بنووسین ئەمە کەیف خۆمان بنووسین؟ ئاشتەشی بنووسن دەی کوڕم ئەوە سێ مەتری دەبا. لۆ دیوارەکە بە خۆی مەترەکە مەلا فتەکەی لە چێن دەرێ بدەێ ئەو هەموو ناوەی بنووسی. بڕۆ زیاد بنووسن زیاد بنووسن بابچی بابچی کفر مفر. هەست هەست. ئەرێ وتم سۆدای لۆ نین خێری زیاترە بە سۆدای. تخوا زۆر گارەگاری لە من سەری مەکەن نەوەک دوای ئێسعازی بە خۆشتان دەزانەوە یەکەم جاریتی بمری. باشە. ئەرێ مامە بەبیرم هاتەوە ئەوە باپیری بابم سمەیە ئیسمواعیلە. کورە کوڕم ئیسماعیلە ئیسماعیل ئای. ئەرێ ئەمنیش دەرێم حەمەدە یانمە حەمەدە. لا حول ولا قوة إلا بالله لەگەڵانە کورە حەمەد ئەمینە حەمەد ئەمین. ئەرێ مامە بەبیرم هاتەوە ئەوە بابم بە ئەسل خەرکی کولە بلوکەیە یان خەرکی کولە کەرکوچەیە؟ نا نا کوڕم ئی کونە دیوارەیە کورە کوڕم کورە کەیشی خەرچە گوندان دوا لافتە ساقە لەسەر کونە بلوکەی مار کاولە بێرە وڵا ئای. ئەرێ مامە گوتم عەیب نەبێ عەشە عازری لە ڕوو نەرێم ئەوە گوتم لافتەکەم لەوەم بی یا ڕەش و سپی بی. ئەرێ کوڕە کوڕم گو لۆ هەندێک سعازن کورە ڕەش و سپی ملۆن تا کوڕم بڕۆن لەوەی بنووسن باشە تهانی ئەرا کۆرم بنەوە. کاکە بابم شڕە بابم چێتی مایە مردیە با لەکوێ لەکوێ چی بەسەر هاتیە؟ مامە مامە هاتی بابم چیتی؟ چگەنە خودا عەفوی کرد خودا لە خۆی بردەوە. وەی بابا گاڵتاکەی بابا بابا گیان بابا بەخوا بابم داوە بابا وەی بابا گیان وەی ماڵێرا خۆم بابا خۆشم خەبەر نانەدانێ توخوا بابا وەی بابا گیان. یا الله یا غەوس. بنووسە کاکە بنووسە. کورە چ بنووسم کاکە چ قەومە؟ کاکی من دەزانی چی دەنووسی؟ بنووسە پرسەی خوالێ خۆش بوو سەرکردە ئیبراهیم سۆفی حەمەد سمایل. چێ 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 ئەدی باش لۆ منەو سەرکردەی ناناسم. لۆ بابێ بەکەش یە سەرکردە بوو تۆ لۆ خۆتۆ بەنا قسان دەکەوی. دەو جەوەرە. ئێ باشە کاکە ئەدی سەرکردە بەو کەسەی ناگۆترێ کە سەرکردایەتی هەندەک کەسەکی دەکا؟ ئێ بابی مەش لەمانێ سەرکردەی مەبوو یەعنی ئەویش سەرکردە بوو. ئێ باشە هەنکە پێم نارێن ئەمن چ بنووسم؟ کاکی من واز لەوەی بینە بنووسە پرسەی خوالێ خۆش بێ. نا کاکی من نا پرسەی خوالێ خۆش بوو. کاکە بنووسە پرسەی خوالێ خۆش بێ ئیبراهیم. سۆفی، حەمەد، ئیسماعیل. دەکاتە بابی کەریم و شەعبان. نا برام ئەوە چ نازانی هەموو ڕۆژێ لافتەکی لەمە بە خەسار دەدا بنووسە پرسەی خوالێ خۆش بوو کە دەکاتە بابی شەعبان و کەریمی ئێ کە بە کارەساتێکی دڵتەزێن کۆچی دوایی کرد. برا تۆ لۆ هەندە دەبەنگی؟ بابم لە ناو جێگا مرد ئاخر لۆ بە کارەساتی برد؟ بەس پێم برێن ئەنگۆ چنە؟ کورە لە کێ من هاتم تەماشای ئەو شکلانە کە. کاکە چ بنووسم ئێستا من؟ کاکی من ئەتوو دانیشە با پێت برێم ئێستا من ئەتوو دەکەمە حەکەم. دەی کاک. بابی من پێش ئەوەی بمری وەسیەتی کرد گۆتی کوڕی خۆم ئەگەر ئەمن مردم دەزانی چ دەکەن بڕۆن دوو تەنەکە برنج و سێ فەردە مریشکی بدەنە مالی فلانکە بێوەژنی ئەو خێرەی بکەن و ئەوەی بکەن لە پاشان ئەمە گۆتمان وەڵا یەک خێرت لۆ ناکەین ئەگەر ئێستا خێری دەکەی سەر سەر و سەر چاوم ئەگەر نا بە پاش لە پاش مردنی ئەمە خێری ناکەین. لە خەفەتان یەکسەر ڕۆحی دەرچوو مرد چەندانی گەیشتێ تخوا دی ئەوە کارەسات نیە؟ کورە کاک کەریم کاک شەعبان چاوەکەم ئەم قسەتان لە بەینی دەکەم دەزانی کوە نە کارەساتی دڵتەزێن و نە ئەوی دیش دەنوسین کارەساتێکی کەللە تەزێن بەفراوی خوار کاکە بەفرەکە لێرە گیر بوو سندانی گەیشتێ. ئەوجە دەزانی چیە دکتۆر محاوەلە بکە بە وردی بنوسی. کورە بابە دکتۆری چ و تەڕەماشی چ کورە وەڵا ئەنگۆ منتان شێت کرد دکتۆر دکتۆری چ. کاکی من بنوسە برام بنوسە بنوسە پرسەی. خوا لێ خۆش بێ. خوا لێ خۆش بێ. خوا لێ خۆش بوو. ئەلان بوو یان بێ؟ کاکە کەیفی تۆ دەی. ئێ ئا ئیبراهیم. ئیبراهیم. ئێ سۆفی. سۆفی. حەمەد. حەمەد. ئیسماعیل. عیل یان عیل؟ کەیفی تۆ. کاشی بنووسە سمایل. باشە کاکە. خۆ مام زادە. ئەلو. بەڵێ مامە. برام گۆ بە من برێ لافیتەتان نووسی؟ وەڵا تەقریبەن بە نیوە بووە. ئەی دە باشە کوڕم دە پێم برێ بزانم کوتان نووسیی. ئا نووسیتمان پرسەی خوا لێ خۆش بوو وەڵاهی نازم لێ خۆش بوو یان لێ خۆش نەبوو هەشتا تاقی نیمە ئیبراهیم سۆفی حەمەد ئیسماعیل کە دەکاتە باوکی من و شەعبانی. بێ دەماغینا ئەخر لافتە کوو هەنووسرێ؟ ئەدی مامە کوو دەنووسرێ؟ چ بنووسم ئەمن؟ ئاها کوڕم دەزانی کوو دەنووسرێ؟ ئەتوو ئا ئا مۆبایلەکەی بدە دەست ئەو نووسەرەی دی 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 ئاها مامۆستا کوی وەڵا باشم ئەرێ وەڵا وەڵا باشین مامۆستا قەرەمت لە دەستە؟ ئاها دە بنووسە دە بنووسە. برێ خوا لێی خۆش بوو و خوا لێی خۆش بوو عەفوەن خوا لێی خۆش بوو برایم سۆفی حەمەد سماعیل و دەکاتە برای حاجی جادری تێدەگەی؟ باشە باش لا حول ولا قوة الا باللە کورە واللە لە دەست تەنگۆ خیندەواریشم نەما باوەڕ بکە نازم شتیش بنوسم الان تخوا ئەو وەزعە. ئەوجە بە ملی شکای ناوی ئەو دوو نەفەرەش بنووسە کورە لەگەتم نیە عەفوەن مامۆستا لەگەر ئەو دوو نەفەری تەنیشتم ئەرێ واللە خودا حافیز. کورە دەها دەها خوا لە کۆرتان کاتەوە. کاکە عاری بووی لە مامم. کورە عاری بووم عاری بووم خوا لە کۆرە منتان کاتەوە ڕەبی پرسەی هەمووتان بنووسم. ئامین. ئەتوو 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 لەوە دەکەی ئەتوو دەلێ گەڕێ. کاکی من لافیتەکمان لۆ دەنووسی برا لۆ برا نەنووسیبی. هەلە هەلە. ئەوە لەگەرە. خارە نیگمەتەکەی ڕا. ئەلۆ. وەرە بزانم ستان نووسیا. بەرە خارە، خاریشکۆ، خەراریش، مەخرور، ئینخیرار. ئێ دەزانی کوومان نووسی؟ خاری من با تێت بگەینم. نووسیتمە پرسەی خوالێ خۆش بوو کە دەکاتە باوکی کەریم و شەعبانی و برای جادری، ئیبراهیم، سۆفی، حەمەد، سمایل. پرسەکەی لە مزگەوتی، ئەرێ پرسەکەی لە مارێ یان لە مزگەفتێ بەڕاست؟ باشە ئەدی ناوی من؟ خارە مامم گۆتی پێویست ناکا ناوی کەسی تر بنوسی خوا عەفوت کە واز بینە. گوێم لێ بگرە ها بەقورعان بەخۆم سەرو درم گیرایە وەڵاهی ناوی من لەو لافیتەی نەکەن دەبی ئەو تازەی بکەمە قەسابخانە نێرم یەک بوسورمان بە ئیسراعات خۆی فاتیحەش بخوێنێ تێگەیشتن وەڵاهی دەبی مەیت نیە ڕێز بی وەچی بێ گەلی مەڕی تێگەیشتن. ئێ خارە کو دەبی ئەمە ئەوها بی دەبی بکەینە دوو لافیتە ئەرێ وەڵا بەش ناکات لە هەلە لە سەد یواریش جێ نامینێ. کاکە ئەوجا بەخێر و سەلامەت کەجێ دەردەچی؟ برام دەردەچی دەبڕۆن ئیشی خۆتان جێبەجێ بکەن هەتا دێنەوە دەینوسم. شەعبان با هەستین بڕیۆین نامینێ ئا با ئیزعاجی نەکەین. یاڵا دەی کاکە ئەمە دەڕیۆی. سەرچاوم بەخێر بچم دەبڕۆ کاکە دانیش بووم. یاڵا وەرە کورە با کورە نا بابە نا. ماڵە خۆشەویستەکەم خەزورە خۆشەویستەکەم. زۆری بەسەری تامەکەنەوە خۆر نەمینێ. بەشتی بەزیەت هێشتی خەزورە خۆشەویستەکەم. چەک دەست و بەر لێ بکەن دەی دەی کاکە بەسە دەی کاکە دەی بابە دەی هەمە شەر دەمری هەستە کەریم کوڕم دەی هەمان دەی بچینە ئەو ڕێ بابە دەی هەستە کەریم هەستە. شابا خۆ بەس بابی تو نەبوو بابی منیش بوو. دەزانم بەخۆ. خەزورەتی زۆر خۆشەویستمە. هەستە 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 دە کەریمی هەگرن و بابێ تۆ دەی. هەستە کەریم هەستە با بچینەوە کەی پەس هەستە هەستە. هەستە کاکە دای بابی هەستە. هەستە کاکە هەستە. گوێم لە تو خۆشت دەیە بە قورعان. هەستە بۆ گەرما هەستە گلێ. هەستە کاکە کەریم بینەوە هەستە کەریم کەریم هەستە کوڕم هەستە هەستە دەی هەستە کوڕم بابی تو نەمردێ بابی هەموو کەسێ وها دەمرێ هەموومان ڕێمان ئێرکانەیە دە هەستە دەی بابی بابی. خەزور نەبووە باب بوو هەموو کەس هەستە کوڕم هەستە. بابا لێو گەوێ. لۆ ئەم باب بە جینانم. لۆ ئەمە لە بابم لە پاش باب کومژین. دەژی دەژی کوڕم. لێ بگەوە من لە خۆڵەکە باب دەمم. هەستە هەستە هەستە. نایانەوە دنیا تەرک دەکەم. دەمە دێوانە بۆ دەشت چاو ئاقارێ دەکەم. دەبێ پاسکی. دەفەچی دەستە دەبێ. تورەکە چی دەستە دەبێ من نامەوە. لێ بگەوە لە خۆڵەکە باب دەمم. لێ بگەوە ئەمە نامەوە. دەبڕۆ هیچ دەستی گرە کاکە دەی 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 دەی. دەبڕۆ با بڕۆین. دەی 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 دەی. خەڵک چاوەڕێمان دەکات. کاکە دەی. برا بە قوربان دەبم. خوا عەفوی کردی ئینشاڵڵا. برا جیرانتان جیران. زۆرە بوویتە سکۆتینە و کابرا لە دوومە دێتن. هۆنەمان دەک شتی بلۆکی پێ بکرد. لەدەست بگریتن. ئیشی سایەقی بیرێ بووە. ئەتو لێگەڕێ لێ. ڕاستە ڕاستە کوڕم ڕا. دە لێگەڕێ. ئێتا. خۆ خۆ جارێ کەس نهاتیە. فەرموو فەرموو. فەرموو فەرموو دەی فەرموو خەڵک. ڕاستی ئەوە داتان کردەوە. مزگەفتەش خۆشە ها؟ سایبی دەبی جێ خەرجی ببتەوە؟ نییە. درم لۆ جێ خەرجی نەبتەوە مزگەفتەکی گەورەتر نەدی؟ ئاها زۆر جوان کوڕم بای بام خارێم داران ئەتوش کاکە دەبێ ئەمە چاومان بکەنێ چار چاو ئاگامان لێبی کورە شەرمەزاری ئەو خەڵکە نەبین بە شەرمەزاری تازەکەی بەڕێ نەکەین دەبێ ئەمە دانیشین کۆبوونەوەیش بکەین کۆبوونەوە. قسەی مامتانەوەیە دەبی تازەکە زۆر بە ڕێک و پێکی بەڕێوە بچی خۆ ئەوە تازێت ئەمە ناوداری ناو بانگمان هەیە نابی هەر کەسە خۆی بەکەی خۆی بچی دەڕێن ڕدێن سپی و بەخێر بێ بەخێر بێ ئەوە دەبێ فران کەس لۆی دانرا لە کن دەرکەی ڕاوەچێ ئەو ئاوی دەگێڕ ئەو بەخێر هاتنی خەرجی دەکات تێگەیشتن؟ تێگەیشتن خالە خان. ئەوجا عەزم لێ تازەکە بەڕاستی ئەو هە بەڕێک پێکی بەڕێوە بچی. برێن چ دەگەی چی؟ دەم عایدە نیمە. والله قسەیتی یعنی دەورەکانتان لۆ دەگێڕم بە زۆر بە جوانی تەوزیعی دەکەم باشە؟ ئینشاءاللە. بابا مسکم. ئا ڕاوتە کوڕم وەختیان دی نییە دەبی یەکمان ئاوگێڕ بی یەکمان بە خێراتنی خەرجی بکە وەنی هەمزە. ئاها ئەو سەکەڵی خوانم دەورەکان تەوزیع دەکەم ئینشاءاللە. وەنە شەعبان؟ باوی. هەمزە ئاو دەگێڕی. هەمزە. هەمزە. ئەوجاش تۆ ئاوی دەگرتەوە. ئەو کورە عەفوەن کورە اللەی بالله واللهی ئاگام لە خۆ نییە. شەعبان ئەتوو بەدەستە دەسوڕیەوە. ئاگا لێ دوایان چی هاتیە چێ نهاتیە هەر یەکەشی نهات و دوا پێمان دەدرێ دەرێ مامە فران کەس نهاتیە. زۆر چاکە خەم هەموو چاکە بەس بە خێراتنی میوانان دەکەین. باشە ئەدی وەختی چێژاومان دیار نییە. ئەدی من ئەوە لێرە نیمە؟ والله قسەیتی حەقی چۆ زانست دەکەیت و ئەتوانی چ بکە تو؟ زادر برێ چ بکە؟ یەک عەینەکی لە خۆ بکڕ هەتا عالەمە ببینی مات کاو نەبی. مشکلەمان نییە دەیکڕم. ئەتوو بەس ئاوی دەژێڕ. باز خزمەت دەکەین. زاوانی؟ با پێت برێم. باوەڕ بکە قەت نەمزەزانی وەستای ئاوێ هەندە باشە. کاکە برێ چ یەک ئاوی لەنێ دووسێ سەرکەبووزی تێدەکانی ئاوی مقەتەر لەبەر چاوی دەکەن. کاکە شەعبان ئەو زۆر ئاوی مقەتەر نەگێڕی. نا برام نا گران ڕات. وەختی هەندەیە وەختی هەندەیە نییە مەیکە مناقەشە مادەم وەستای ئاوێ خێتی جوان لێدا باشە باش کوڕم ئەتوش بەس پێراوە مێراوە سبۆغ دەکەی. باشە ئەدێگە نەعلایانە پێ بوو؟ کوڕم پێلاوی هەموو کەسەکی نا وەنیە؟ بەخۆشم بەس بەخێراتنی پیاوی ماقول دەکەم پیاوی ماقول باشە کەریم ئەتوش نیە زۆر جوان ئاگا لێ دەبی ها بەخێراتنەشی هەموو کەسەشی مەکە یەکەشی ناپوتات بە مامەت برێ یان بە خارت برێ وەنیە؟ یاڵڵە با بچێ تا مێوان نەهاتیە. یاڵڵە فەرموو یاڵڵە با ڕۆن. دەقەی قەپات کەن نەوەک خەرک بێتە ژۆرێ. دەی کاکە وەرنە دەرێ دەی بابە دەی ئیستا مێوان دێ عەیبە کاکە ئەمە سەعات مێوانی. سلام علیکم. فەتاح قسەکە بەخێر بێی سەرچاوە. خودا حافظ سەرچاوە بابا بەخێر بێی. فەرموو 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 فەرموو. ئەوە گوتم گلەی شمێ بە دوای ژۆرێ بێ. فەرموو مامۆستا فەرموو فەرموو سەر جەمەدانی. خێر بێ سەرچاوە. بەخێر بێی. هەر نەهات تەلەفۆنم لۆ کردیا گۆتی وا ئێستا دێم بەس ئەم بزانم شەعبان بڕۆ ئەنگۆ مەلای. دەبڕۆ شەعبان دەی. بەردە لێگەڕێ بە خۆمان بەڕێوەی دەبێ. نا نا بابە نابێ بخۆن نا کاک وا وەختیان لێ نیە. چۆر بڕۆ ئاو ماوی عازیکە ئاوەش سارد بکەوە باشە نەزانم. سەرچاوان مام. یا سەرچاوان. بڕۆ ئەتوو دەزانی سەرچاوان. چۆ. ئەرێ بە پێیان بچی. برا کورە دە بڕۆ هەموو مەلای بینە ئەنگۆ. بڕۆ ئەتوو بڕۆ ئەو سەر هەموو بڕێ پێراوی دایە. باشە کەس هاتێ جارێ بچێ پێ. برا بڕۆ حازر کە کوڕم ئەگە هەر نانی بچوو. کامامە هەندەک ڕێ بکە بچم ئاوی بێنم بڕم دەی بای بام. کاکە دەوەرە زۆر لۆ خۆت دڵ خاندیا بەخێر هاتی خەرجی کەوەرە. چون ژۆر بەخێر هاتن با کەس هاتێ ئەوە. جابر ئەوە لۆ کەس نەهات. کورە ئێستا یەک دێ یەک دێ کاک هەمزە تۆ عەزە لێ مەکە. وا سەعات سێیە. خودا دەزانێ ئێستا دۆر و زوڕ نابایێ دنیا خەرەبۆ. باشە دەمگرە. ئێستا یەک بە دیارە خێر ئیشاڵڵا. سلام علیکم. سلام بەخێر بێن فەرموو. هەمزە تۆ بەخێر هاتنی منداران بکە باشە. دێ ئێستا خەڵک دێ ئێستا خەڵک دێ. خەڵک هاتن خەڵک. سلام علیکم. سلام سلام فەرموو بەخێر بێن. سلام. ئەو کەریم نەبووە؟ وابزانم. خوا عەفوی کە. وەرە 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 کوڕم خوا عەفوی کە چی؟ ئەرێ ئەتوو بە من نەگوت ئەگۆ مەلاتا هەر نەینا. ئەدی ئەو مەلایە بۆ پێشت دا ڕۆی؟ ئەو لەگە کەریم ڕۆی؟ ئەدی بوو. ئەو مەلا بوو؟ شازی مەلایە. کوڕی وەڵڵاهی بەس ئەو مەلایە نەدەچوو. ئەوە 12 نزمە چێ؟ هەمووی دەزانی. 12 نزم چیە؟ کوڕ. ئەوە دەرم 12 نزمە بە حەفت قیڕاعەی دەخینی. ئەها ئەی دە باشە باشە. یەعنی مەلایەش باشە ها؟ دەنگی کۆ دەنگ. دەرەجە یەکە. یەک هەفتەیە بە ڕادانم دایە. ئەدی باشە وا لەسەر بەخێرات دەکەم مادەم مەلایە وەنیە؟ ئەرێ بەڕاست ئەوە لافتەکەکانی لافتە پێوە نەبووە. ئەوە وەنیە ئەوە لۆیە خەڵک نایێ. ئەدی. ئەمە ئێستا سلام علیکم. سلام سلام. برا کوڕم وەقتی سەلام یا دەنگۆ بڕۆ وەرە خۆ بە خۆی سلام لە خۆ دەکەی. ئەتوو بڕۆ ئاوە دەی کاکە ئاوە. وابزانم سی توێ لە تەوزیع کە دەرێ. لە تەوزیع زانی جوانم کردەوە. زەندەکەت بەردەم. جوانم کردەوە شەعبان. ماستاوچی دەزانم زۆر. یا ماستاوچی نەمایە. دەفەرموو. ئەم کارە ماستاوچی نەما تا کارە نەبێرە وڵا ئای. یا خۆ بەخێر بێ. سەر هەردوو چاوم بێ. بەخێر بێ سەر چاوم. بەخێر بێ کاکە. یا خۆ بەخێر بێ. مامۆستا بە دەنگەش تیژ تۆمان. نانە غەمت دەبی. ئەرێ وەڵڵا. كله على وسطك. خير بێ. خير بێ سەرچاوە. ئەتوڕۆ پێراو مێراوان باس کە دیکە. هەموو لایەک بەخێر بێن. پێراوی لاستیک سمغ نەکەی کورە خەسار دەبی. خوا خێر بێ سەرچاوە. کاکە ناخۆرەوە. مەمنون وەڵام تێنیم دەبی. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون صدق الله العظيم. الفاتحة. اللهم صل على سيدنا الرحمن. إنا لله وإنا آمين. خوا عەفوی کە برا. خوا عەفوی کە. خدا عەفوی کە. یا الله. حەزاد دەوەرە کاکە. وەڵڵاهی کاک شەعبان حەزاد منیش پێیە. فەرموو فەرموو. فەرموو کاک عەبدوڵڵا. حەزاد بەرێ. وەرە پێشە تو شەعبان وەرە. یەک گلەی مێ ئەمن جیرانتانم. کورە گلەی لەسەر سەرم. ئێ ئەوە ناوی خاڵ و ناوی مام و ناوی کوڕ نازم کوڕە کورک و کوڕە مام و هەمووشتان نووسیە. یعنی بەس عەبدالەکی بچکۆ کە ئەو دۆکە با هەر لە ها لە ڕکنەکی لە زاویەکی بە توم نەگۆ تەلەفۆن بۆ تو نەکرد کاک شەعبان. چی لە لافتێ؟ ئێتا نووسە کوڕم. هەموو لەسەر بالیفی نووسی گۆتە پێویست نەکە لە لافتی دەفەرموو. بالیف ئیشی من بالیف باشە من جیرانی بۆمەوە چەند ساڵە. کاک عەبدال گلەیەکە لەسەر چاوم. بەخێر و سەلامەت خاری مندارە مرد ناوی تو تێ دەکەم. ئەی بە قوربانت بم یاڕەبی خوا خودا خێرت بنووسێ دەی کاک شەعبان خودا عەفوی کە. سەرچاوم ئینشاڵڵە یەک بەرمیل ئاوی خواردی تۆ فاتحە چی نەدا. وەڵا تخوا وەنیە؟ ئەرێ ئیش کوە ئیش دەرێ ها ئیش کوە کورە وەڵا لۆتی مام مردی قەت چاوی نیە بەبەر ناگەی ئێستا لەوانەیە خارم بمری مارەدان ئیشەکە بە یەکجاری دەبتەوە باشتر نابی شاڵاو دەرەجە یەکە مارەدان دەرم ئەوە سەگەرم بۆ دەوەرە ژۆرێ کورە. ها بەڕاست دەبڕۆ بڕۆ دەبڕۆ دەبڕۆ بڕۆ ئەم سبڕ دوای چوو پرێ چوو پرێسەکەش سبوخ کە باشە گوناحە هیچی نییە و هیچ چییە؟ کورە عەمبارەکی هاتیە. ئێ باشە خەمت نەبێ. علیکم السلام سەرچاو ئەوەش زانە کەسی دیان لە دنیا نا نا ئەوە هەو نییە ئەوە ڕەت فەقیر دیار بەس ئەوەی لە کمامی شۆخۆ شتەک بوو شتەک دیار دیار ڕەت خۆ شتەک. ئەوەی دیار بۆ چیەوە؟ کاک هەمۆکی لادەی مۆدیل 75 زوو زوو گەرم دەکەم و زەرەبان دێ ئاوم هەگرتێ. بگرە بۆ چیەوە؟ بۆ خەرەمە. مام بۆ چیەوە؟ دەبینێ ئێستا دەبینێ. ئەوە چ بۆ کاکە ئەوە چیە؟ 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 کاکە هەریەکەمان دێ هەریەکەمان دێ. سەیارەیە چیەوە بازگەیە؟ هەریەکەمان دێ. بیبە بیبە کاکە بیبە. ئەو چەکەی نەرکێتەوە. بیرە کاکە بیرە چەکەی نەرکێتەوە. ئەوە هات کاکە هاتێ. ئەوە کراشە کرا سبوخە پێ برێ سبوخە سبوخە جلوێ سبوخ نابێ سبوخ نابێ جوان دەکەین جوان کراشە کرا سپیەوە ئێ دەبینێ تو سبوخ کەم دەبینە وات خۆ نەبی نا نا رحم الله من عاد له الفاتحة. بەخێر بێ مامۆستا بەخێر بێ. هەی من چی ئەرێ وەڵڵا هەی داوە شێ کورە تۆ عەیب ناکەی مامۆستا بەخێر بە قوربانی جەمەدان بم بەخێر بێ سەر چاوم داوا لێ بردن ئەو مندارە نازانی. نا شێ تا بەخۆ بوو عەیب عەیب بەخێر بێ سەر هەردوو چاو مامۆستا شەرمەزاری پێ بێ. بڕۆ بڕۆ دێ. بەخێر بێ سەر چاو یاخوا بەخێر بێ بڕۆ دەرێ کورە ئای بینە کورە ئای بینە ئای بینە دەی ئەرێ تو دوو هەندە خاوی ئای ها بە خاوی دەینی دەی بکورێنە بکورێنە ئاوەکەی بکورێنە. ئەو ڕۆژە ئاوەکەی خۆ بەخێر بێ سەر چاو بەخێر بێ سەر چاو مامۆستا. ئاویش ناخۆی هەموو پاش هەموو بینە وەردەی یا الله یا الله خێر بێ سەر چاو خێر بێ گەورەت کردین خێر بێ ئاوەکەم ڕێکەزەوە. بەرێ ئا خێر بێ سەر چاو. فاتحە زۆر هەدیە بەخێر بامان برادەرەوە لۆ خەوی لێکەتێ بە خەبەری بینەوە برێ فاتحە ماخی. یاخوا بەخێر بێ سەر هەردوو چاو یاخوا بەخێر بێ بەڕاستی ئێ تازەکە لە سپیانەوە ساردە بەتماو تازەکە هەر گرینەوە گوتمان وەڵا کەس نایە بەس وەڵا بالله وخدای وە دەزانم هەولێر نیوەی هاتیە یاخوا بەخێر بێ سەر هەردوو چاو سەر جەمەدانی بانکەوە. بەخێر بێ یاخوا بەخێر بێ یاخوا بەخێر بێ سەر هەردوو چاو وەڵا بالله خدای وە دەزانم برایەکەم زندی بتۆ هاتە لێک وانە ئاوم نەبێ دەخوارد یاخوا بەخێر زادە دەرم جێیەکی خراپ نییە وەڵای جێیەکی وندە خراپە دەری ناو ناو دار و دڕکان دانیشتێ جێ دەگۆڕم مامۆستا ئەرێ بە قوربانی خوای ئەتۆ کولی لە ڕێکامە دێ دانیش ئەوەی تریشتە خۆ دانەنی ئێ خەم مام زادە بێزای چیەوە ئێرە چۆن دەم گێشکە دێ دانەنیش. کاکە جان ئێستا بێ زەحمەت دەی بای با مامۆستا بێ زەحمەت وەر ئێکوان یا الله یا کاکەم زەشانی بگرە یا الله یا الله یا الله الله بەخێر بێ بەخێر بێ. بەخێر بێ سەر چاو بە بەخێر بەخێر بێ سەر چاوان بەخێر بێ. دەرێ پێی نەنێم لێک پارچە عاتمان داتێ کورە هاتیم دەمەمنون بار. ئەم خانیە تەجاوزەکە لێ نەستینەوە نەیڕوخێنن. وەڵا خۆ ئەوەندەش وایە. ئەرێ کورە کورە وە دووەندە هۆر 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 عار بچێن بە خۆێ تو لە عەیب عەیب فلان مزگەفتی لێ بدەم. بەخوا خەتا شەعبانی بوو شەعبان خۆی بە خانم هەمزە دادا. ئەرێ قەت خۆتان شت کردێ لە بێت نابێ بڵێ خۆ لە بێ ئەقەل چ کاک هەمزەوە. وە جادر میوانم بڕێ. یا خۆ بەخێر بێ سەرچاوم سەرچاوم بڕێکە چاوەکەم بەخێر بێ سەرچاوم بەخێر بێ سەرچاوم بەخێر بێ سەرچاوم یا خۆ بەخێر بێ سەرچاوم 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 بەخێر بێ بەڕێکە. یانە باش بوو ها؟ باش باش زۆر باش. عەیبە دوای بە سادەی بەڕێکی نابی وەیە والله نابی نابی. دەبی میوان بە گەرم و گوڕی بەڕێ بکەی بەڕاستی. زادر ئەتوو ئەوانە دەناسی؟ نا واللە هەمزە لوو. زادر بابی ئەو کابرایە نیە وەختی خۆی چا زەلامی کوشتیان هەتاکو ئەلعانیش کەس ناوێرێ سولعی بکا و نا سولعیش دەکەن. وەڵڵاهی هەمزە هەر وشی هاتە ژۆرێ زانیم ئەو کابرایە پیاوەکی باش نیە خۆ بە خەیات من دەلە بەس کاکە لە بە دەوزارێ خەرچی تێدەگەی بە چایە خۆش دیت کو بە ساردیم بەڕێ کرد تێدەگەی. دیتم زادر دیتم دیتم ئەوها بوو. برا هەمزە هاتەوە. برا هەونێ مات کاک نەوی هەونێەوە. دەفەرموو کاک فەرموو. سلام علیکم. سلام فەرموو. پرسەی خوا لێ خۆش بوو. خەزورە خۆشەویستەکەم مامە خۆشەویستەکەم ئێ حاجی ئێ باشە باشە تخوا لۆ ناوی متەلەبی کردیە عەلەقەم بتان نووسیبایە قەی چۆی زاوامان یعنی بەس چ بکەم بەس چ بکەم حاجی ئەگە خەزورم نەدەبووی بە قورعان یەک دەقە دانەنیشتم بەس قەیناکە گەردنت خۆش و ئازابی جێت باشتە ئینشاءاللە. خاڵە کاکی تۆ لۆ کورە با بێ ئەو پێرە و مێرانە ڕێزکا. ئەرێ کاک چیقۆ قیچۆ. چ دەوێ؟ قیچۆ کاک قیچۆ. وەڵڵا هەمیش لێم بزرە. کاکە دوسێ پیرێژن بەس لە تێنا خنکان با بچن دوسێ لۆری ئەوەی بینن بەفری بینن دە بڕۆ زوو بە زوو. ئەرێ کام برچۆی زاوە مەقسەدم کچۆی زاوەمان. بڕۆ بزر بە لەسمەنی خۆشیان تۆ. کاکە با بێ ئەو ئاهل ئاو شتیا لۆ میانە بین. ئەرێ قیچۆ وەرە پارەدەوە. هۆ لە کێیە تو؟ چوم ئاو بەفرم ئەزە لۆ هاتا خیر. ئاخر تو چوم هاتا بەفری مینە. دەرم دەرم شەعبان ئەدی نیوڕانێ چ دەخۆینەوە. فەلافلم بە کردن دایە فەلافل. ئەخە لەبەر ئەشیشمان دای ئەو زاوەیە هەیە ڕوو ڕەمان هەیە وەڵڵا بالله ئەو دای. سلام علیکم. سوان بژە. فەرموو کاکە ئیشتە بوو؟ ئەوە تازیەی خەزووری قیچۆی نییە؟ نا برام ئەو چابەوە تا ئەویە تو دەرێ ئەوەیە کە چی دیە لەو لایە لەو لای وابزانم ئەوە مەولوودە تازیە. ئەوە ئەوە کاکە خۆ خزمە نا شەعبان ئەوە بە برادەرمە هاتیە کاکە فەرموو فەرموو فەرموو. بەخێر بێی سەرچاوم فەرموو. بابە. ها کوڕم. دەرێم پێراوی ئەو زەلامەی سروق نەکەین. کابرا چێ؟ برا ئەو کابرای تازە هات. کاک بارام کەساتی کوڕم. وەڵا نەفەرێک چێ نەفەرێک چێژە نازانم. بە پێ خواسی هاتوو بابە هیچی لە پێ نەبوو. زەلام هەڵچمان چاوێ مێنێ. وەڵا بزانم چێ بوو. دارێ برێ تازە خلاص بەرکو دەڕوا. شەعبان. ها. کەریمە بۆ ئەوەی دەناسم ئەو کابرایە؟ نا ئەوە چێ؟ موازینی بۆ موازینی مزگەوتێ. برم موازینی چێ ئەو کابرا شەپرێوە. با بچم دەری کەم. هە بە شەیتان دەچوو. بەخێر بێ کاک خدر. چت دەوێت؟ بە فێری تازەی بەرداغ ئاوەش ساردشت خواردەوە. الحمدلله. کورە بە قوزە خۆرتت بی. لێوەگرە کورە لێوەگرە. کاکە تو لۆ ئاوەکەت خوارد؟ بەرێ. ئەی وای باب لۆ چی هاتێت؟ وەڵا من هەر وا گوتم لام دەگوتم فاتحە چی بخوێنم لە ڕای خۆی. لە ڕای خۆی؟ دارکشە. لۆ ناس دوو فەقیران تێر کرد لە ڕای خۆی لۆ هاتی لێخوان فاتحەش لە ڕای خۆی دەخینی. برام کاک قەچۆش دەناسم ڕێکی. ئەوی دەناسی؟ دەمادەم هەر کشێ لۆ هات و دانیشتی فەرموو فەرموو. چاوەکەمی برا گەورە گەلە بەخێر بێ. هەر شەر شەر. ئەمە لەبەر تومانە مەسڵەحەتی تومان. فەقیرم برام فەقیرم. خاتری قیچۆشە تو خزمی خۆمانی. دوم لێ دەکەم برام خزمزاد. فەقیرە. دەی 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 بڕۆ. جگە فەقیر دەبێ بەش دەرناخی. گەلە بەخێر چی سەرچاوم. وەرە وەرە 2000 جاری بکە. لە خۆڕە نییە ناو تازی ئەوە. کەژنێ لە دویان گێراوە ئەو جەوەرە باش کرا. وەڵڵاهی سەیتی باوکم ئەو کوژراو. چێ کوژراو کورە؟ ئەو ئەوەی عەمرێ خۆی کردێ. عەمرێ خۆی کردێ وەنیە؟ دەی کوڕم دەی. زادر. بەرێ کاکە. ستان لێ کرد. وەرە دەرمان لێ دەرێ کورە کاکەم ئاگام لێ نەبوو. ئەمەر بەوانم گۆتێ گۆتم کەژنێ کابرا جووا هات ئەم گۆ دەری کرد پێویست ناکەم گۆ پرس بووم کە ئای. باش بوو تازیە چۆل بوو خزم و کەس نەیاندی دەگەنا دەیان گۆ دەبا ئەو دە ئەو دە عەبایە کێیە هاتی؟ شەرمەزاریش نەبووین بە قورعان. باشە ئەوی تازانە؟ کورێ ناوەڵڵا. جارت پێت دەرێم لە پێش دەکەی ڕادەوەستم. بەخۆم؟ هەر کابرایەک بە خۆت ئا هەر کابرایەک ئەقرەنە نەیری بێ ناو تەزیەکەی باشە؟ باشە باشە هەمزە. دەوێ پولی سپی و دەوێ سەری دەکەی. زۆر چاکە هەمزە تو بڕۆ لە پێش دەکەی ڕاوەستام دەچمە ژۆرێ باشە؟ شەخە ئەی کورە برێ هەمزە تو لافتە دۆچیا خسوسی لافتەش بەناوی خۆ کردیە برای هەمووتان هەمزە کورە ناوەڵا بەرای هەمووتان هەمزە. خۆ عەفو کە ربی خوا لێ خۆش بی. سلامت بی خۆش بی سلامت بی خودا عەفو کە ربی سلامت بی کورە هەناومان تەخوارێ واللە خۆم زانی هەمزەیە. هەمزە لە خودات بە زیاد بی تازیەکەش تەواو. الحمدلله بە خێر و سەلامەت بەڕاستی تازەکە بەڕێ چوو. بە بێ مشکلە. تازە چاکە تازەشی ئەوەندە قەرەبارە بوو ماشەڵڵا ماشەڵڵا دەگۆم بە کەم وەدی نییە. ئەرێ وەڵڵاهی خوا خێری ئەو خەڵکەی بنووسن هەر بەڕاستی بەسەر کردین. خەڵکی ئەمە بە پیاو دەزانی ها. وەڵڵا وایە. تێدەگەی چیژم دڵخواز. بەڵێ مامە. بۆ لە ناو ژنان گلەییەک لمونج خواردنەش نەبوو. نەوەڵا مامە گیان کەس گلەیی نەبوو. ئێ ئەمەش دەمانەوێ گلەیی نەبی کچێ قسەی ژنانمان نێتەوە سەرێ دەرەقەتی ژنان نایەن ها. کورە نا نا جێمان دێ ژنان هەر بە قسە و قسەرۆکن. هەندێکیان بە قسە و قسەرۆکن. هەر ئەوها دەبێ ئەوها. وەڵڵاهی مام هەمزە وایە شەعبان کوڕم کەریم ئەم گۆش ئاقل بوو تێدەگەی دەبی پیاو بوو. ئەوە ئەوها بووە بابتان مرد ئێستا کەریم کوڕم ئەتوو لە جێ باوتی دەبی ئاگات لێ بی ئاقل بن ئێستاش بزانم چتان هەیە هەمزە با شەرمێ نەکەن پێمان برێن. ئەرێ وەڵا. دە فەرموو کوڕم. وەڵایی مامە خالە دەرێم هەتانگۆ لێرە نا ئەو ئەزعارمان نابی دارەکمان بە منی دابینن. لۆ کوڕم ئەنگۆ هیچ مشکلێتان هەیە؟ وەڵا مامە خالە مشکلەمان نیە بەس وەڵا ئەوها بی مشکلەمان هەر دەبی ئەمن دزانم سبەینێ شەعبان وێقی دەویتەوە و دەوعای ژنی دەکا و دەوعای پارەی دەکا و ئێکە وشی دەعواشی کرد بەخوای دەتو مشکلە هەرامان و وەچی بۆ مشکلە هەرا و خەرکمان تێدەگا عەیامان دەچی و خەرک دێتە بەینمان و ئێ وەڵاهی ئەوجە درێم ئەو خەرکە هەر ئەو گۆر بن هەر ئەو گۆر لە بەینمان بن دوو قسەمان لە بەینی بکەن. ئێ باشە کوڕم ئەو گۆ چەندتان پارە هەیە؟ وەڵاهی تەقریبەن 50 وەرەقەکمان هەیە. ئایا ڕۆ مامە خارە ئەوە بابم کفنی زەرد نەبوو هێشتا کاکم کەریم و کاکم شەعبان باسی میرات دەکەن هەر حەیاشمان دەچێ لە ناو خەڵکی. وتێ چیژم سەبر سەبر ئەو گارە گارەی ناوێ ئەرێ هەمزە درێم بە عەقل ئەو خانە چەندی دەکا؟ وەڵاهی زادر ئەو خانە بە تەخمینی من مچینە دوو دەفتەران بکا. دوو دەفتەر؟ ئەرێ وەڵا. دامانە دوو دەفتەر. شارە دوو دەفتەر. کەریم کوڕم ئەو دوو دەفتەرەی یەکێ دەفتەرەکتان ئەو 50 وەرەقەیە دەدەمە دڵخواز خوشکتان ئەڵێ هیچ مشکلە و هیچ گارەگاری ناوێ چتەرێ خارێم داران قسەشی باشم کرد یان خراپ. وەڵاهی ڕێکی ڕاست لۆ دادایە ئەشهەدەن بیللا. باشە کەریم. خانی چی و عارسی خارە مامە ئەو خانی ئەمر کڕیتم بە ئەمر کاسبیم کردیە شەعبانی چی و نیوێ چی وەڵا خانی خانی منە. کورە دەبڕۆ یانی من چەند سارە پیازی دەچنم وەنیە هەر ئەوی ڕۆژێ مەسینەکەم گۆڕی مەسینەکم کڕێ بە هەزار دیناری بەلوعەکم کڕی بە 3000ی ئەدی ئەو گوڵە کوشتانە ئەمن ئەوەی نازانم فشە فشێش نەکەی ها بە خودای نیە ئەمن وەها بکەی لێ ناگەڕم یەک فلس دە بۆ تو بی. واللە دنیا بیای خانمان لێ دەبای لەبەری دڵ دەدای بەڵێ بخی بکە. دانیشن دانیشن هەی. بەسی کەریم. کەریم دووبارەی کەوە سەرێ چ قسەش دەکەی بە تەمای چیە تو؟ وەڵاهی خارم ئازایە. خارە خانی خانی منە فرۆشتن و ملۆشتن لە گۆڵە نیە ئەگەر شەعبان قایلە ئەمن بەو 50 وەرەقەش لە ژنۆ دێنم غورفە شنۆ لەسەرێ دەکەم ئەگەر براتیش قبوڵ ناکا ئەوە لە خۆ بابسە درێ خانی بەکرێ وری کەیفی خۆتی. ئەوجە لۆ لە سەرێ ئەمن هە لە سەرێ لە سەرێ کورە بابە لە خوارێ نیە غورفە لە بۆ چ باشە؟ خوارێ لۆ تا. خارە مامە گیان ئەوە کاکم باسی چ دەکا ئەدی هەقی من یانی من هەقم لەو ماڵە نییە ئەدی بەشی من ئەی من خوشکی ئێوە نیم؟ وسبە کچێ وسبە شەرم بەخۆ نیە داوای پارە و مافی و میراتی دەکەی؟ کەی ناوەڵا تو شەرم لەخۆ بی بەبی نایە سە قەبان چ دەکرد چ هەراوهۆریان لەخۆ دانە گریانە دەکرد بە نۆ سەلامە نەدەهاتیەوە. لە پاش بام وەڵا دنیای تەرک دەکەم ئەمن لێرە نایەمەوە لێرە دەبم لە باتی خێرە چی لێ بکەی کوڕم. خاڵە گیان وازی لێ بێنە. ئنجا کەریمی برام بە ناشکوری نالێم لەگەڵ ڕێزم بۆ هەموو لایە کەی خێری کردوە کەی شتێکی کردوە خوا پێی خۆش بێ شەعبان بۆ قسەیە ناکەی ئەها بەتەمایە حەقی من و تۆ بخوا. چیە دەزانی چیە لا تتخمخم ئەدی جەل لەو مەسەلە عەرەبیەی نەبوو ئەم زمانی منداریشە مەسەلەم دەیناوە زۆر لا تتخمخم خارە مامە ئەنگۆش لا تتخمخموا فإن المتخمخمون يتخمخمون وهم الخاسرون جێت لێ بوو؟ ها جێم لێ بوو. خۆت تێدەگەی؟ تێدەگەم وەڵڵاهی ئەتوو توولی عومری خۆت بەس لە دوو قسە بێ مەعنا و عەلەق و بەلەقانە دەگەڕای. دە زۆرە هەتا فێرە سەقافەتی دەکەم ئەو زۆر قسانەشم پێ دەرێ ئەوزان بۆ خەمتان نەبی ئەوە بەس فشە فشەکە دەیکاتن ئەگەر نا باوەڕ بکە دەیبەمە غورفەی ئێستانیە دەست و پێی دەبەستمەوە و دەیدەمە بەر پێلەقان ئێ بە مەمنونی دەبی 50 وەرەقەکەشت بداتێ. لۆ چ بیدەمێ بابە؟ کاکە حەقی خۆیتی ئەوە شەرع و ئەوە مەلا لە چوینەکنی عەز دەکەی ئەویش حەق خۆیتی ئەمە دوو بەش ئەویش بەشە. کورە تو لۆ هەندە دەبەنگ و بێ عەقلی حەق و ماق و ماف کورە ژنکە جێ مافێ بووە مافەکە من ناخۆ با پێت برێ ئەوە زانی ئێستا داعای پارەی دەکا ئەو نووزە نووزە و گریان و هەرا هوریا لۆیە پارەی من و تو بەش بەشی مانی مە ببا لە دەست مێردەکە و زاوایەکەمان بکا ئەفەندی وەڵاهیم یەک فلسی دادەمێ. کورە گۆ شەرم ناکەن عەیب ناکەن برێ عەیبە لۆ گۆ دەوتان تێک نایە وەڵا پارەمان دەوێ با مامۆستا باش گوێم لێ بگرن خودا دەزانێ من ئەو خانەی دەفرۆشم دەدەمە دەراری پارەکەی بەش دەکەم لۆ هەر سێکیان دوایە ئەمن لە جێی بابیانم نابێ قسەش لەسەر قسەم بکەن ها. ئەمن با پێتان بلێم ئیلا ژنە شلۆ شەعبانی دەگرم خانەکەش دەفرۆشم پارەکە دامە جیفانی دڵخواز و ملخواز دەکەم عانەشی ناکەم تەواو. ئە مامە گیان خالە گیان جوتان لێیە توخوا خوشک و برایەتی ئاوا بێ ها کاکە کەریم جان ئەی مافی من ئەی هەقی من ئەی مافی ئافرەت. ئاخە تو لەکم مێردەکەت ئەڵێ هیچ لەکم وەستا کورە. توخوا ئەوە حاڵە. قسەی قۆڕ مەکە کەریم تەواو تەواو خۆ بێتام کردیە خودا دەزانێ هەستم نیە دەردەمە بەر شوتە. توێری. وەڵاهی ئەتوو خانم هەلۆ لۆ لۆ. وەس کورە بڕۆ بکە خوش شەیتان بە لەعنەت بی وەڵڵا بیللای و تیللای دەرێ هەستم نیە هەلێ خوارە ماکوژی کەم. کورە بە قورعان بەڵێ یەک فلس نا. کورە وەس بە کورە. وەحید هەریم وەس بە تەحەمولی نما ناچی لە قەلەم نما ئەوە دوو لە چ سەلامەکەی بەرامبەر. خانە بەقوربان و دوورێ ماڵ من باویان نەبیە خانە گیان نەکەی خانە بەقوربانە. بەخێر چن. کورە وەڵاهی کەریمیش جاروبار قسەی خێر دەکاتن بەس خانم هەتا لە گوندی بوو بە خاکەناسی سەلامی دەکوشت ئەو جارە لە شاری فێر بوو بە دەمانچەی ڕاوی سەلامی دەنێتن وەڵاهی بەس خوا بە خۆی دەزانی خێر لە چدایە ئەمە نازانین بەڵکو کەریم ئەوچی کوشت هەینەکە منیش پارەی کەریمیشم لۆ دەمینێتەوە ئیسراحەت دەکەم کورە وەڵاهی لە خوای غافل بی کافرە هەرێ بۆ خوایە. کاکە بزەوە چت کردەوە ئەگەر لە خلاصە بۆ کرد ئەوە چت کرد قوڵم بەسەری ئەوە چت کردەوە ئەوە لۆی کردەوە چ بوو لەو مارەی؟ مامۆستا ئەوە چ بوو؟ کوڕە ئەوە چ بوو؟ کورەوە کەریم کەریم نازانم لە ئاسمانێ ڕاهاتە خوارێ پێ لە ورژینە پێ لە ورژینە کوڕەکەم کوڕەکەم بای باب نازانم چی کەریم ئەو کەتەشی کرد کەریم ئای خودایە بابی بێرە بزانێ کاکە بزانێ کاکە کوڕەکەم کوڕەکەم ئای خودایە کوڕەکەم یاڵڵا خودایە ئای کوڕەکەم بگەنە مستەشفای یا ربی خوایە دەی دەی وەڵڵاهی مامۆستا پیاو ڕاستی بێ خۆمان بە شەرمەزار دەزانین تێدەگەی ئەمەش پیاوین و ئیشاڵڵا لەگە پیاوەش لێمان قەومایە دوایێ قەزا و قەدەریش بێ خاری منداران و ئەوزام ناگەڕێتەوە نییە نا وەڵڵا وەلایەن خوداوە دێ قەزا و قەدەر ئەرێ وەڵڵاهی مامۆستا هەرچی ئەتوو دەرێی هەرچی ئەتوو دەرێ ئەمە ملی ما لە داو موی باریکترە. مام زادر بەخێر بێی. کاک هەمزە بەخێر بێی سەرچاو. خۆش بی سەلامەت بی. وەڵڵاهی وەبیللاهی وەتیللاهی ئەمە لە خینی کوڕەکەم خۆش دەبم و هیچ پارەش لە تو وەرناگرم لە توش وەرناگرم لە هەردووکتان بەس ئەو کەریمە ئەوەندە چاوچنۆک بوو ئەوەندە تەماع بوو ئەوەندە تڕوهات بوو حەتا بابی خۆشی لە قیزدا ئەوجا کوڕەکەشمی کوشت. وەڵاهی کاکە ئەمن لێی خۆش نابم. لا حول ولا قوة الا باللە العظیم ئای کەریم توشی چت کردین هەی نگبەت. ئێستاش ئەوە کوڕەکەی منی کوشتیە بستە هەفت تەبەقە عەسمان بێتە خوارێ ئەمن لێی خۆش نابم دوو دەفتەر دۆلارم دەوێ دوو دەفتەر دۆلار. کورە مامۆستا عەبداڵ کورە بە قوربانت بم کورە بڕە خاترمان بگرە کورە کاکە ئەمە ئەمەش کورە کاکە ئەمە مندارە فەقیرین خۆ چ بە بە ئەنقەست بۆی نەکردی کابرا کاکە کابرا لەسەر دیواری ئەوە بووە عاشاگ عاشاگ وەشی وتم عاشاگ دەبتە پەرژین دەبتە پەردا بیلا مەعنا بیلا مەعنا دوای کەریم مندارە منداریش وها دەوڕوت وەڵڵاهی هەندە هەندەی نانی مامۆستا. مندارە؟ بەلی. کورە ڕەحمە لە بابت. کەنجینەوە مندارە. نازام چار پێنج بوو لێرە بەزە یەشتە پێ دەرێ سەکسوکە ما سەرچوکەیە چیە وەکی ئەجنەبیەکان. وەڵڵا وە بیللا وە تیلا ئەمن لێی خۆش نابم. ئێستاش لە بەرەنگۆ نەبایە هەردووکتان ئەمن هەر سوڵحی ناکەم سوڵح ناکەم قەت. لۆیەش ئەو پارەیە وەردەگرم لەبەرئەوەی هەتا کەریم و ئەمسالی کەریمی ببنە پیاو. ئەدی بۆ لەگەری کاکە جابر و کاکەش ویستم بڵێم کاکە کەریم و کاکە شەعبان بۆ پێیان نەگوتوون. لا شتێکی لۆ زووتر خەڵکە زیاتر بەسەر شوێنی کامێرەی بووە. لە دەرێ لۆ لۆ دیخوان فاتحە چێ دیرەکەی بایکان. قەی چۆش دەناسم ڕەچی. قەی چۆ دەناسی؟ ئێستا کاکە ئێستا. نا برام نا لێ گەڕێ. برام تلو هەدا هەتێ سەرێ هەر کشێ وەرە و لایان دەلۆ. وەلای دەرکەی دێ وردەوە دەر کشێ بڕۆ دەرێ دێ وردەوە دێ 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 کشێ کشێ بڕۆ دەرێ کشێ کشێ بڕۆ دەرێ دێ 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 بڕۆ. جوان بوو وەڵای جوان بوو. نا کاکە لێ خەمە نەبی نا ئەدی جێت لەو مەسەلە عەرەبیەی نەبووە دەرێتن لا تتخمخم دە دوای مامە خارە ئەنگۆش لا تتخمخمو یەعنی خەمتان نەبی بەس پێ دەکەنی هەر خۆم بەڕاکی نەکرد. لا تخمخموا والله فإن المتخمخمون يتخمخمون فسوف يموتون من الخماخم. یاخوا بەخێر بێی کاکە شەعبان. ڕاست بۆ کۆمیدیا تەواو. دامرم کەس لێی مانی نەکە کورە انشاللە هەمزەت و ئاوی دەژێڕ عەفوەن تۆزێک جوان بوو جوان بەس پێ دەکەن. سلام علیکم. سلام بەخێر. هەمزە تو بەخێراتنی مندارام کە دەی. السلام عليكم. سلام. فەرموو فەرموو. خدا بەخێر بێ بابا. ها ماما فەرموو. ناخۆم. ئەکشن. مەسەلە دەچێینە. ئەو مەسەلە دەچێینە. وەڵای ئەو مەسەلە قۆڕانە ئەم بە خۆم دادەنێ. یا ربی. فەرموو. سندێ بە فێری تازەیەک بەرداقە ئەوە چت خواردەوە. الحمدلله. مش تبريخ سندان تزقطت يعني الحمد لله.